تاکە شوێنیشین و تاکە ناوچین کە یاری نینجامان هەبێ بۆ شێوە بە شێوەیەکی بەرپڵاو توانیمانە خزمەت بە گەنجان و لاوانی شارەکەمان بکەین و توانیمانە لە زۆربەی زۆری چالاکیەکانی پارێزگای سلێمانیش نمایشی تایبەتیمان هەبێ و ئێمە وەکو ڕێکخراوی نینجا لە کوردستان هەڵساین بە دانانی فێرگێکی تازە لقی دوو لە ڕێکخراوەکەمان زیاد کرد تاوەکو زیاتر لە خزمەتی هاوڵاتیانی کوردستان نابین بەتایبەت شاری پێنجیان و ئینشاڵاش لە داهاتوودا بەتەماین لەقیش باوێژین بۆ شارەکانی تر و لە خزمەتی هەموو چین و توێژەکانی کوردستان بین بە تایبەتی ئامانجی سەرەکی ئێمە لەم هونەرەیەوەیە کە خزمەت بە بواری وەرزش بکەین